لە چوارچێوەی کار و چالاکیەکانی هەفتەی بەرەنگار بوونەوەی توند و تیژی دژبەژنان یەکێتی ژنانی کوردستان بە ئامادەبوونی خاتۆ هێرۆ ئیبراهیم ئەحمەد لە ژێر ناونیشانی ئامارەکان دەدوێن کۆنفرانسێکی چالاکی ڕێنماییان ڕێخست لە کۆنفرانسەکەدا توێژەران و پارێزەران پەخستنی پەرلەمان و دۆخی ئێستای هەرێمیان بە هۆکارێک زانی بۆ زیادبوونی دیاردەی توند و تیژی کۆمەڵایەتی بەتایبەت بەرامبەر بە ژنان لە چوارچێوەی کار و چالاکیەکانی هەفتەی بەرەنگار بوونەوەی توند و تیژی دژی ژنان یەکێتی ژنانی کوردستان لە سلێمانی با دروشمی ئامارەکان دەدوێن کۆنفرانسێکی چالاکیەکانی هەفتەی بەرەنگار بوونەوەی 25 نۆڤەمبەریان ڕێخست بەڵام ئەتوانی بڵێین ئەو توند و تیژانەی کە لە هۆکارەکانی لە ڕووی ئابوریە و ڕوویەوە ڕوو لە زیادبوونە کە هیوادارین بە زووترین کادۆخی ئابوری هەرێمی کوردستان ڕوو لە باشتربوون بکات و ئەمەی کە ئێمە کردومانە ئامانجمانە کە توند و تیژی کەم بێتەوە ئێمە پێمان باشە کە بتوانرێت لە ڕێی حکومەتەوە ژمارەی شەڵتەرەکان زیاد بکرێ نامانەی ئێمە بڵین دەبەروی کێشە زۆر وێ نەخێت کێشە خۆی هەیە بەڵام ژمارەی شەڵتەرەکان زیاد کرێ بە تایبەتی لە شارەکانی کەی کوردستان ونه له نو کرکو کای شلطریګ نیه کژنیک کشیکی برانبر به روی روی هغه شعبیت شینیګ نیه کبتوانی آرام بیتیه تا کو کشکی چاره سره به پاریزران او چالاکوانی بواری جنان اماجه بو او دکن امارکان لزیاد بوندایا اما سره رای بلاو کردنوی رین مایو شار کردنی زیاتری ریخ راوکانی جنانو لانا پیوندیدارکانی بواری جنان ئەمانەوە بگەن لە کە بەهۆی ئەم قەیرانە سیاسی دارانی کە ڕوبەڕوی هەرێمی کوردستان بۆتەوە توندوتیژیەکان بەرەو زیادبوون بووە و بۆتە هۆکارێک بۆ دروستبوونی قەیرانی کۆمەڵاتیش لە هەرێمی کوردستانە و ئێمە لێرەوە ویستمانە لەرگای ئامارەکان و لەرگای ئەو توندوتیژانەی کە کراوە بە فەرمی ڕایگەیەنین کە ئەو توندوتیژانە ڕۆژ بە ڕۆژ لە زیادبوونایە توانم ئەوە بڵێم کە بەڕێوەبەرایەتیەکان بەردەوام بە دواداچوونەکەن بۆ ئەو توندوتیژیانەی کە ئەکرێت و ینی پەراوێز نەخراوە زۆر گرنگی پێ ئەدرێ بە دواداچوو نەکرێ بۆ توندوتیژیەکان پەیامان بڵاوکردنەوەی هوشیاری و پەیامان نەسەندنی خەڵکە بۆ شەڵتەرانی لە هەرێمی کوردستان هەیە ئەو ئامارانە بینیتان ڕاگەیەنرا لەلایەن بەڕێوەبەرایەتی توندوتیژی دژبەژنان ئامارەکان وەکو بینیمان لە شارێکەوە بۆ شارێکی تر فەرقی هەیە جیاوازی هەیە هەم شێوازی توندوتیژیەکە و هەم شێوازی بەرزکردنەوەی سکاڵا وەکو بینیتان هەولێر و دووەک پشکی شێریان بەرکەوتووە لە هەم لە سکاڵا و هەم لە زۆرترین ئەو توندوتیژیانەی کە ئەکرێ چالێکەکانی 25 نۆڤەمبەری ساڵی 2016 لە هەرێمی کوردستان و سلێمانی زیاتر جەخت کردنەوەیە لەسەر ئامارەکان وەک لە دروشمی کۆنفرانسەکاندا ناونیشان بوون بە وتەی توێژەران پێویستە هەوڵێکی بەردەوام بدرێت بۆ زیادکردنی ڕێنمایی و هوشیاری دژی توند و تیژی دژبەژنان سەردەش عوسمان کەناڵی ئاسمانی کەرکووک سلێمان